عیزەتی برام، ئەمە دڵە دڵ، ئەوە نازانێ، ئەمە کچە، ئەمە بێوەژنە، چی بکەم دڵم ئەیەوێ برام. ئێ ڕاستە برایەکەم ڕاستە، بەڵام ئێستا ئەتوو ئەوت خۆش دەوێ، کێ دەڵێ ئەو ئاگەی لە تووە؟ ئێ ئەمیش خەمێکی ترە بۆ من. باشە کاکە ئەمن هەتا ئاخیر ڕێیەکەی لەگەڵتم. سوپاست دەکەم برام سوپاست دەکەم. باشە ئێ چی بکەین؟ ئەوڕۆ دەچینە ماڵی باوکی، باوکەکی بەڕێزی هەیە هەموو شتەکی تێدەگەیەنی. ئێ زۆر باشە. خۆیەتی. سڵاو خاتون. کاکە گیان ئەوانەم بۆ حساب کە. بەسەرچاو ئەمە پێنج هەزارەکەت، ئەمش 2000، 3000، هەمووی 10 هەزارەکە. کوڕم پارەمان پێ نییە. نا دایکە گیان ئەچم لە باوکم. ببورە دایکە گیان. کاکە گیان دانێرەوە بەقوربان دەست خۆش بێت. نانا زۆر زۆر ئاساییە ئێستا بیبەن کەی پارە هەبوو کات بۆم بێنن ئەگەر نەبوو گەردنتان ئازا بێتەوە کەی مشکلەیە. دەست خۆش بێت ئەوە 6000م پێیە ئەوەی کەشی بۆ تێنم باقیەکەی. ئەمەش هەڵگرەوە هیچ هیچ پێویست ناکا. ناوەڵا دەست خۆش بێ زۆر سپاس. ئەخر هیچ پێویست ناکا کەی هات بوو ئەو کات بۆم بێنەوە ئەگەر نەتبوو گەردنتان ئازا بێ. خوا ڕزقت با دەست خۆش بێ قەی ناکا. خۆش بێ. بڕۆ کوڕم. سلام علیک. علیکم السلام، بەخێرهاتی. خۆش بێ کاکە گیان، ئەو پارەی ئەو ڕۆژە مابوو بۆم هێنایت، فەرموو. هیچ پێویستی ناکرد تۆم پارەیە بگەڕێنێتەوە، ئەی نەمت پێویست ناکا بیگەڕێنیتەوە؟ قەی ناکا، تۆش حەقی خۆتە و تەئخیریشمان کرد، ببوورە. دایکە گیان با بڕۆین هەتا مامە شیروان ئێمەی نەبینیوە. باشە کوڕم ئێستا ئەڕۆین، دەست خۆش بێ. بەس ببوورە هیچ کێشەیەک هەیە؟ نا شتێکی وا نییە، بەس برای مێردەکەم تۆزە دڵی پیسە لەبەرئەوە نایەڵێ زۆر بڕۆینە دەرەوە، دەست خۆش بێ. ئێ خۆ هیچ شتێکی خراپتان نەکردووە هاتوونە پێداویستیەکانتان بکڕن و بڕۆنەوە. ڕاست دەکەی، دەست خۆش بێ. بەخێرهاتن سەرچاوان. سڵاو خاتوون، باوکت لە ماڵە؟ بەڵێ، فەرموو. کوڕەکانم گوێ بگرن هەر ئێستا ئەچن بۆ ماڵی ڕەحیم پێیەڵێن کە سارا بۆ خۆمانە و بۆ بێگانە نییە یانی سارا وای لێ هات لە ڕووی منا هەستێ و دەنگ بەسەر منا بەرز کاتەوە هەڵبەتە هەیبەتی هێشتا نەناسیوە دڵنیام دڵی بە کەسێکی ترەوەیە بەس من هەیبەت بم ناهێڵم بۆ ئەو کەسە بێت. لە خۆمان زیاتر. بڕۆن هەر ئێستا. هەستە با بڕۆین هەستە. بەسەر چاو دایە. یاخوا بەخێر بێن کوڕەکانم. سەلامەت بی. سەلامەت بی مامە ڕەحیم. بەڕاستی کاری خێرێ ئەمن هەمیشە پشتی دەگرم ئەگە کارێک خوا قەلەمی لێ بدا دەبی ئێمەش پشتگیری بکەین وە بەڕاستی کاکە سالار. سالار باپیرەی دەناسم هەزار ڕەحمەت لە باپیرەی بی پیاوەکی زۆر زۆر باش بوو ئەمنیش پرس بە سارای کچم دەکەم. ئەگەر سارا ڕازی بوو ئیدە تەواو ئەمەش ڕازی دەبین. ان شاء اللە. ببورن. سارا! سارا کچم! بزانە کێ لە دەرکەی دەدات. سارا بابت لە ماڵێیە؟ ئەو دەنگە چییە؟ کچم. کاک عارف و کاک شێروان هاتوون. ئێ یاخوا بەخێر بێن. چ بووە؟ ئەو دەنگە دەنگە چییە؟ سلام علیکم. سەرچاو عارف بەخێر بێی. دانیش دانیش مامە دانیش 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 دانیش. سارا ئەتوو لەگە داکم شەڕت کردووە؟ لەو بپرسە دیارە بۆی باس کردوویت. داکم هیچ شتێکی خراپی نەگۆتیە. عارف عەیبە مێوانمان هەیە ئەو قسانە چییە؟ ئەتوو ستەکەی لێرە. ئەمن. یەک دەقە یەک دەقە. بێ زەحمەت قسە لەگەڵم بکە هاتووم بۆ خوازبێنی سارا. ئەتوو هاتووی خوازبێنی سارای؟ شێروان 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 ڕاوەستا. شێروان تۆزێ ئەدەبت هەبی کاتێک کە پیاوێکی بە تەمەن دەبینی کوڕم نابی بی ئەدەب بی بەرامبەری. چیە مام ڕەحیم بەتەمای بە مێردی دێیەوە دەمیان چەور کردی بەتەمای بە پارە بیفرۆشی؟ شێروان! دە باش گوێ بگرە مادام ئەو قسانەتان کرد هەتا من ماڵم شوو بە ئێوە ناکەم و ئێوە ناخوێنمەوە بڕۆنە دەرەوە لە مام ڕەحیم بێدەنگ. ژن ژنی خۆمانە و بۆ من نەبێ نایەڵم بۆ کەسی تر بێ. عارف قسەی زیاد مەکە و بڕۆ دەرێ. ناڕۆینە دەرێ ئەگەر بشڕۆینە دەرێ ساراش لەگەر خۆمان دەبەین. مەگەر بمرم بێم لەگەڵتانا. ئاریان وەرە کوڕم. دایکم لە کوێ بێ من هەر لەوێ بم. بزانە منداڵەکەش باش دەتانناسی جا هەتا مشکلەک دروست نەبووە فەرموون بڕۆنە دەرێ. وتم بڕۆنە دەرێ. ناڕۆین. ناڕۆن. وتم بڕۆنە دەرێ. بڕۆن. مام ڕەحیم مام ڕەحیم. بڕۆن. بڕۆن. باوکە گیان. مام ڕەحیم وەرە دانیش. باپیرە. مام ڕەحیم باشی؟ مام ڕەحیم دانیشە. دایشم. بڕۆ ئای ببینە. باپیرە. ئیزنێ کوڕم. باوکە گیان. دیتان کوڕم دیتان کوتومت کوتومت هەیبەتی داچیان هەیبەتی داچیان دێوەزمەیەکە کەیفی بە هەر کەسێک نییە و بیەوێ شوێنێک وێران بکات پەلاماری دەدا هەتا وێرانی نەکات دڵی ئیسراحەت ناکات چەندین ساڵە کچەکەم لەگەڵ ئەو خەسوەی خۆی هەیبەت ژیان بەسەر دەبات گەر بێت و مێردەکەی باش نەبا هەزار ڕەحمەتی لێبی دەمێک بوو دەمێک بوو کچەکەی خۆم دەهێناوە بەڵام هەزار ڕەحمەتی لێبی پیاوەکەی لۆی زۆر باش بوو ئیستاش هاتینە دەیانەوێ بە زۆری و زۆرداری سارا ببەن قبوڵ ناکەم کچ کچی خۆمە قەت کچی خۆم بە زۆری و بە زۆرداری بە شوو نادەم ئەزانی چی ڕۆژی بە شوودانی کچ بە زۆرداری چیڕۆکێکی زۆر ناخۆشی نێو خانەوادەکەمانە کوڕەکانم ئای چەندە ناخۆشە لە بیرمە خوشکێکمان هەبوو خوشکەکەمان لە پەڵەی گوڵ پاکتر بوو کەسێک بوو خۆشەویستی لە بۆ باوکم و لە بۆ برایەکانی و لۆ خوشکەکانی لۆ هەموومان زۆر باش بوو بەڵام ئیتر دڵە دڵی چوو بۆ لای کوڕێک و ئیتر عاشقی بوو کوڕەکە زۆر بە پیاوانە و بە مەردانە هاتە داخوازی. ئێمە خوشک و براکان پرسیمان، گوتیان ماڵێکی زۆر زۆر باشن، بەڵام باوکم ماڵەکەی حەز لە چارەیان حەزی لە چارەی ماڵەکەی نەدەکرد. کەسە چکەی دۆزیبۆوە. کەسەکی با بڵێ خوا پێداو بوون. دەویست بە زۆری و بە زۆرداری خوشکەکەمی بداتی، لە کۆتاییشدا شتەکەی کرد و خوشکەکەمانی بە زۆری دا ئەو پیاوەی. ئیتر ژیانی ناخۆشی خوشکەکەمان دەستی پێکرد. ڕۆژانە شەڕ و ئاژاوە لە ماڵەکەیان نەدەبڕایەوە. ڕۆژێکیان خوشکەکەمان هاتەوە مارێ، بینیم دەموچاوی هەمووی هەمووی شین و مۆر بۆتەوە. مەزە لەگەڵ مێردەکەی نەدەگونجا. ئەو دەیگۆت حەفت، ئەو دەیگۆت هەشت. ئیتر نییە خەڵک هەر هەمووی ڕۆژانە قسەی لەسەر ئەو بابەتەی دەکرد. باوکیشم هەر دەیگۆت خەتای خوشکەکەتانە. دیسان دەیناردەوە. ئیتر سایکۆلۆژیای خوشکەکەمان تێکچوو. تووشی نەخۆشی نەفسی بوو. هەتا ڕۆژێکیان بردیانە لای دکتۆر و دکتۆر گوتی تووشی شۆکێکی گەورە بووە. ئیتر خوشکەکەمان بە یەکجاری هێنامانەوە ماڵەوە. لە پاشان کابرا گوتی کاکە ئەوە شێتە و لەگەڵی ناژی. ئیتر لە ڕووی نەفسیەوە زۆر کاریگەری لەسەر خوشکەکەمان دروست کرد. خوشکەکەمان لە ماڵەوە مایەوە وردە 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 سایکۆلۆژیای تێکچوو تێکچووە تا وەکو کەسێکی شێتی لێهات. لە ماڵەوە دەمان بەستەوە چونکە کە دەهاتە دەرەوە جنێوی دەدا، جنێوی بە هەموو شتێک دەدا. خوشکەکانم ئاگایان لێ دەبوو، ئێمە ئاگامان لێ دەبوو، بەڵام نەماندەتوانی کۆنترۆڵی بکەین. مام ڕەحیم ئارام بووە. هەتا شەوەشێ. لە ماڵەوە چووە دەرەوە. لە زستانێکی ساردا خوشکەکەمان لەسەرمان ڕەق بووە. ئێستاش هەیبەت و مناڵەکانی ئەیانەوێ. کچەکە بە زۆری بە شوو بدا. نا، نا شتی وا ناکەم. من کچی خۆم بە زۆری بە شوو نادەم. ببورن کوڕەکان. ئەوڕۆ جەوێکی زۆر خراپتان بینی لە ماڵەکە. دوای ئەوەی کە لەگەڵ سارا قسەم کرد جوابی ئێوەش دەگێڕمەوە. ئەگەر کارێک خوا قەلەمی لێ دابێ عەبد ناتوانێ بەرەنگاری بوەستێ. تێگەیشتی کوڕم؟ وەکو وتم ئینشاڵڵا خەبەرتان لێ دەگێڕینەوە. ئینشاڵڵا مام ڕەحیم. مام ڕەحیمیش وابزانم هیلاکە با ئیسراحەتێ بکەو ئێمە بڕۆین. با بڕۆین. ببورە لە بۆ ئەو شتانەی کە ڕوویدا. مام ڕەحیم. دانیشە مام ڕەحیم. هەڵمەستە مام ڕەحیم. دانیشە. کچم بەڕێیان بکە. دانیشە. خوا حافز. ڕاوەستە تۆ لەو ڕۆوە دژمنی ئێمەی تێگەشتی؟ باش ئێوە چ مرۆڤێکن؟ بڕۆن پرسیار کەن کە من کوێم و کوێ نیم. من ئەمەوێ براژنەکەت دڵخۆش کەم. ئەگەر دەتەوێ براژنەکەی من دڵخۆش کەی وازی لێ بێنە، نە ئەو تووشی کارەسات کەن نە خۆشت. دە باش گوێ بگرە، من قەت دەست لە کاری هەڵناگرم ئەگەر خۆم بە ڕاستی دابنێم. تێگەیشتن ئێوەش؟ با بڕۆین عیزەت. دەتبینمەوە. ئەرێ و ئێوە بۆ واز لە من ناهێنن؟ بڕۆ سوورێ، بڕۆ سوورێ. کچم چ بوو؟ بەڕێت کردن؟ ئا بەڕێم کردم باوکە گیان. ئەزانی عارف و شیروانیش لە بەر درگا کردیان بە بەزم دیسان. لا حول ولا قوة الا بالله ئەوانە کەنجی نێ دەبنە پیاو بەڵام خەیاڵیان خاوە قەت لێ ناگەڕێم لۆیان بستە سەرێ گوێ مەدێ کچم ئەرێ کچم ئەو کوڕە ناوی چ بوو ئەوەی ئەولا؟ سالار. سالار لە کێ دەیناسی؟ باوکە گیان لە دوکانی کارەباکە بوو ڕەفیقی عیزەتە. بەڵێ ئەوەی کە. گوتت دوکانی کەبابی هەیە؟ بەڵێ بەڵێ. ئەوەی کە گوتت ئەوڕۆ عەلا ئەساس پارەی واسڵ کردبوون. وایە. لۆ هەموو جارێ وانی کە ئەو شتانەی کە بەخێر بۆ ئێوەی دەهینا. ئەو بوو خێرخوازەکە باوکە گیان. هەر سالار بوو ها؟ بەڵێ. بزەبت بزەبت باپیری خۆیتی. باپیریشی ئاوا کەسەکی باشە. جا کچم. بەڵێ. بەڕاستی ئەمن لە دوورەوە دەیانناسم. ئیتر لە خەڵکیش دەپرسم بزانم ئەو سالارە کەسەکی چۆنە و کەسەکە لە ناو خەڵکی شەخسیەتی چۆنە. بەڵام قەراری یەکەمیش لە دەستە تۆیە. ئەگەر تۆ ڕازی بی ئەو کاتی منیش دەپرسم بزانم ئایا شیاوی ئەوەیە ببتە زاوام یان نا. کچم ئەوکە پێم بڵێ تۆ ڕازیت یان نا؟ باوکە گیان ئەگەر کەسێک بێ بە وەزعی من ڕازی بێ و بە ئاریان گیان ڕازی بێت بۆ نا؟ زۆر باشە ئاریان کوڕی خۆم بەخۆت دەزانی دایکیشت کەسێکی جاحێڵە و پێویستی بەوەیە لاپەڕەیەکی نوێ هەڵداتەوە و ژیانێکی نوێ دەست پێکات. ئەتۆ ڕازی کوڕم ئەگەر بێتو سالار کەسەکی باش بی و ئەمن هەمیشە پشتگیریتان دەکەم و لە پشتان دەبم و سەردانتان دەکەم و ئەتۆ ڕازی دایکت بچێتە ڕێگای خۆی؟ دایکم بڕیاری هەڵە نادا، ئەو هەر شتێک بڵێ من لەگەڵیم. ئەی ئافەرین کوڕی خۆم ئافەرین ئینشاڵا خێری پێوە دەبی.